سلاوتان لە خۆشەویستانی کەناڵی کورد گەیمەرز خۆشحاڵم لە زنجیرەیەکی نوێ لە تەواوکردنی چیرۆکی یاری ڤیزیج کەم جارە دەستەکەین بە تەواوکردنی چاپتەری دووەم لە یاریەکە گەڕامەوە لاتان خۆشەویستانم ئەبێت بمبورن کە ئەم ماوەیە ئەم زنجیرەیان کەمێک دواکەوت تەبعەن ئەوەی باش بوو کاتێکە چاپتەری یەکەممان تەواو کرد ئەوە ئەین جارە نازانم وا دەرناکەوێت کە چاپتەری دووەم پەیوەندی بە یەکەمەوە هەبێت یعنی شتەکان وا دەرناکەوێت بۆنم لە چاپتەری یەکەم ئەمە چیرۆکەکە باسی لوسیە کرد ئەم جارە ئێستا چینە ناوە بزانین چاپتەری دوم باسی چیەکە جا من چۆن ئەم چاپتەرم دۆزیەوە بە هەمان شێوە بۆتان باسەکەم کلیلێکم دۆزیە و کە کلیلەکەم هەڵگرووتی چاپتەری دۆلارس دەست پێیەکە ئیتەمەنی شتم بەخوا باجارە نیکەم دوایی بەیەکەوە هەمومان بیکەین بە زنجیرە و بەیەکەوە بیکەین بارحال خۆشویستانم بەڵام پێشوی زنجیرەکە دەست پێ بکەم ئەوبڵێ مەگەر تازن بۆ کەناڵی کورد گەیمەرز لە خوارە بۆکسەکی سوورە سەبسکرایبی کەناڵی کورد گەیمەرز بکەن و هەروەها گەرەتانەوێت زنجیرەکانی یاری ڤیزیج بەردەوام بێت لایکی ڤیدیۆکە بکەن بە هەمان شێوەش دەتوانن لە کۆمێنتڕای خۆتان بنووسن باشترین ڕێگە بۆ ئەوەی یاریەکە زیاتر ترسناک بێت ئەوەیە کە یاریەکی تازە دەست پێ بکەین بۆچی لەبەرەوەی ئەو شتانەی کە لە چاپتەری یەکەم دۆزیومەتەوە لە چاپتەری دووەم بەکاری نەهێنم چونکە مەبەستەکە لێرە ئەوەیە کە من شتەکە قورسترەکەم بۆ خۆم ناڕاحەتتر یەکەم ترسناکتر یەکەم ئەنجا خۆشەویستان بە یاریێکی تازە دەست پێ بکەین و بەڵام ئەم جارە لە جیاتی ئەوەی بڕۆین بۆ چاپتەری دووەم کە ئێستا بۆتان ئێستا پیشانتان هەیە ئەچین بۆ چاپتەری بە چاپتەری یەکەم ئەچین بۆ چاپتەری دووەم ئەوانەمان بینی و لە زنجیرەکانی پێشوو لەبەرەوەی پەڕێنین زۆر باشە خۆشەویستانەوە یاریەکە دەستی پێکرد ئەگەر بیتان مابێ ئەمە خانووەکەیە پێش ئەوەی بە دوای شتا بگەڕێم ئێستا هەنێشتان پێڵێم ینی بۆی بزانن کە مەبەستم چییە کاڵم چاپتەرێکی چاپتەری دووەمە لە ناوی یاریەکەیە ئەمانەمان بینیوە مانەمان بینیوە ئێ سرکەن جەماعەت ئەو کلیلا بینن کاتێکە و کلیلە هەڵگری چاپتەرێکی تازە دەست پێکە بەڵام ئەگەر بیتان مابێ بە هەمان شێوە جاری پێشوو کە ئەم ڕەسممان هەڵگرت چاپتەری لوسی دەستی پێکرد نازان من چۆر و کلیلەم نەبینی بارحاڵ ئێستا ئەچین و کلیلە هەڵگرین بۆی چاپتەری دووەم دەست پێ بکە بەڵام پێش ئەوەی چاپتەرەکە دەست پێ بکە من حەزەکەم ئەم ناوە جوان بگەڕێم بزانم چەرخێک شتێک ئەو شتانەمان زۆر زۆر پێویستە بێت نەوەکو لەم ناوە هەبێت و دوای پەشیمان بین کاکە چاپتەرەکە دەست پێ بکە و لە پڕ شتی ترسناک بێت بۆ من بە کەڵک نایە بام ناوە جوان بگەڕم زۆم چەرخی لێ نییە بابڕین جەماعەت بابڕین گلۆپەکە خەریکەڵام بابڕین گلۆپە کەڵگرین بابڕین کلیلە کەڵگرین بەڵام ئێرە گەڕاین وتمان تۆ بزانین ئێرە هیچی لێ نییە ئەم مۆمەی لێ مۆمەوە داینێ مۆمە هەڵگرە لەم ناوە شوێنی مۆمی لێ نییە با کوردداینێ ئێ بابڕین تا ئێستا تقریبن تۆ زێڕوو ناکەم کردەوە ئەو ناوە باشتر بوو تاوە باکری لەگەڵ گرین ئەوت ئێ یانی چاپتەری دوم دەستی پێکرد ئیتر جارێ نازانین بزانین باسی چیەکە هەموو گڵۆپێک داگیرسێن هەموو گڵۆپێک بزانم دەرگایە دەرگاکانی سەرەوە پێم وا بێمەی داخرا بوو ئادێم دەرگایە ئەم دەرگایە لە چاپتەرەکەی لوسی وازم هەر نەمان کردەوە ئەی ئەڵێ بۆ کلیلی گەراجەکە ئەگەڕێی ئەبێ لە ناو گیرفانی پانتۆڵەکە تا بێ جەرواز لەم بێنەکەواتە با بڕین بۆ کلیلی گەراجەکە بگەڕی جەماعەت نازانم ئەم دەرگایە داخراب بوو ئادێ ئەمە یەک دەخە هەموو دەرگیانە با بگەڕین
داخراوە وەش داخراوە کورە من کلیلەکەم پێی هاوار من چیەکەم کلیلەکەم پێیە بەستەمە داخراوە بۆ کلیلە ناکرێتەوە ئەمەیان بەخۆمیان کرایەوە مۆمێک دابنێم ئە لێرە زۆر زۆر باشە بێ بەس مۆمم لەکوێ دەستکەوێت خوا کوربی کردەوە هێ باشە شتێکیوانە کورە بۆ خاتری خوا ئەو ئاوێنە بۆ دیار نەما وێنەیەکی تر لەوێ دروست بوو ئەم دەرگایە کرا بۆ پێشتر داخرا بۆم دەرگایە وێنەیەکی تر لە قاتی سەرەوە دروست بوو خواب ئەم تەلەڤیزۆنە بکوژێنمەوەە دەنگی ناخۆشە مێشکی سەرم کەوتە خوارەوە تخوا ئەڵا چرخ کلیلیش چرخیش و کلیلیش بۆستە من بۆ چرخەکاتم کلیلێکیشم دۆزیەوە بۆستە با ماڵگرم دەیهێڵی گرە ئێ بۆ چرخەش هەڵگرا لێرە داینە ئێ باشە من سێحە بەمەڵ نەگرت کا حەبەکەی تر دیارە لی کەوتووە ئەستەکەم سێحە بەمەڵ گرت بەز یەک چرکە ئەو ناوی چییە ئەو دەرگایی ئەو کلیلەی کە من پێمە هەموو دەرگاکانم پێ سەیر نەکرد بزانمە کردێنم پێ ئەزانم ئەی بەبچمە سەرەوە بۆ ئەو ئاوێنێ بەڵام زینەمە وی کادۆ وەزەمەوە هەر بۆ دەرگایە بوو تا اونجا بڕم بۆ ئەو ئاوێنی سەرەوە کە دانرا بوو ئەخەت ئێستا و گڵۆبە بۆ وایلی هاوەی هاوار ئێ بەس نیە مۆمم لە یادانەوە ئەڵێ ئاوێنەکەەوە دەرەکەوێ ژوورێک لە ناو ماڵەکەی ئەپشان بە جارێ هەل لە ڕێوە قاچێک لەسەرەوە تەپە تەپەکەوە تا تەپو تۆز دروستەکات وێتە خوارەوە بە سێبەری ئەو کورسیەوە بزانی زەلا ماجوڵێ حەزەکی بامە دوای تەپە تەپەکەوین ئەزای چی ئەمانە زۆر لەمانە ناترسم چونکە تەپەتە بچیە بۆ نمونە تا ئێستا باشە تا ئێستا شتەکان زۆر زۆر نەترس ناگرین هیچ نەبوو هیچ نەبوو شتێکی وان نەبوو تۆ زە شتەکە لەپڕ بووی ناترس ناگنیە بابرێ بەرەڕووی ترسناک دەرناکەوێ لە یاوەستا و تاوانە هیچ نییە کەواتە بڵێم کابرا دۆلرس بێ بابرێ بێ بەرەڕووی خۆ بەقەی لوسی ترسناک نییە هەر دیاریش نەما ئاتە ڕاوەستە تا ئێستا ترسناک نییە ئەتەجەم ئادەمە و ژوورەیە کاتە کە شتێکە دۆزیتەوە شتێکی گرنگی ناویارەکە بۆ نوە کاتە کە چەناغی لوسیمان دۆزیەوە گەرنەتان بینی و بڕستەی زنجیرەکانی لوسی بکەن چاپتەریەکەم
لێرە دامانە بەڵام لە ئێستا چکە من یاێکی تازن دەست پێکرد بۆ یارێکی قرستر بیتتر چناگەی لوسییت یاری بەس لە خەزنەکەی پێشاتتیەتی کابراکاتم ژوورە لەوانەیە بە پیت گەیشتەکانم جارە پێوەدی بم ژن و مردەوە هەبێ ئەم ڕستمان هەڵواسراوە وا دەرەکەی بەس دڵنیانی ملای لە ئێستا تاو دڵنیانیم کە ئەمانەیان نە بەزەو کابراەک من بینیوە کابراکە لۆچی پێندی بۆ کابرا و ژنەوە بێ زۆر باش ئەماوەش کەواتە ئەبێ ئەوەی کە دۆزیمانەوە شتە بۆ شتێ بەکار بێ ئاوە ئەبێ سوودی هەبێ بۆ شتێک ئەوە خەزنیش بکەواتیانی تاسەشتی ڕاستمان کردووە بەس ئەو کلیلی کە دۆزیمەوە بۆ چیش دەرگایەک ناکاتەوە تخواوات جوام گەڕێم زینەمە ئەمە داخراوە زەمی کلیل ناکرێتەوە بە هیچیان ناکرێتەوە ئەجا ئەو کلیلش کەبێت لە گیرفانی پانتۆڵەکەی بی دۆزینەوە بە پێو تێبینیەکە نووسرا بوو کلیلی گەراجەکە توایەک دەخەن دەرگایە نەگەڕم ئەوە تا بەم کلیلە کردمانەوە لێرە چرخێکی لێبێ ئە ڕێگو و چاپەرەکەی لوسی ێرە چرخێکی لێ بالێرە خەزنیکەم یانی خەزن دەداینێم داینێم زۆر خۆشە شوێنەکان ینی ئین بکەی لە چ وەکو چاپەرەکەی ترواایە نێشت شارە زایێرێشتە بیرماوە زۆر خۆشە تای مۆمێکمان دەستکەوێت ئا لێرە دای بنین موم موم کرو موم یکم بره ام نو جوان جوان بگرین با پانتولی شین سای کلیلی تیانیه پانتۆڵ پانتۆڵ کلیل پانتۆڵ کلیل بە پێو تێبینی پانتۆڵ کلیل بەخوا بزانم لە ناومایەوە بوو بە ینای بوو بە کەچین بوو بە کەچین دیارە لە ناومەیە ئەوە تاوە پانتۆڵی شینە تا خۆیەتی حەزەکەم شتەکان بدۆزمەوە حەزیش ناکەم چون کەستەکەم ئەگە شت بدۆزمەوە دیارەکەونی ترس ناکە بێ سێ کلیلم پێ و هەنێکیان نازان بۆچی باشم تا ئێستا زێ ڕوو ناگە بێ سێمات من زۆر زۆر پێیسمە مۆمەکەن جا ئەو شتەشکە دۆزیمانەوە ئەو شتە درێژە بێ بۆ شتێک بەکاری بێنین تخواب زینەمە ئیچەڵێ خۆی چییە؟ تا هەستەکە مێرە گەڕین قابل ناوسەلاجە گەشتی گرنگی تیاێ مۆمی تیاێ زین لەناو فرێزرا مۆمیلتیانە جەلیر و بڕین و خوارەوە ژورانە چی هاوارە باشە لە چاپەرەکەی لوسی هاتمە ئێرە هاتم هاتم تاوا بیرم کەوتەوە دقخوا پێم وانی ڕێگەیەکی ڕاست بێ با بڕۆ وی تخوام شوێنە تاریکە چییە پەشیمانم کاتم ئێرە زۆر پەشیمانم دیت خوا قادرمە قادرمە بڕۆسەرەوە پاش پرسکارم بوو یەک دقیقە یەک دقیقە
او کلیله من دوزی و لستیبین لسرم درگاه نوسره بو کواته سا گلم درگاه برین جورم درگاه من بو کرتو تا خویتی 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 شکل تیبین یکل لسرم درگاه نوسره بو او تا ما کلیلی گره هجکه بلام چرخه کم تیهی نما بس باش ایر زور زور رونا که باش کم چرخه که تلیر بدوز مود پیما یعنی دوانی ترم پی بس اترسم لسرف کردنی چرخه کان حزنا کم زور زور چرخ صرف کم ادی ایره راوست با چرخه الگرم او تنبا او ترخيان فريم وين حازر بيهر او تشيه بخوا مش دواني بوشتي بكار بي انا هالي ناقري هالي ناقري كواتا نا كواتا بوشتي بكار نايت نجاب زي لنا بسهري تشتيا لنا بسهري تشتياني كواتا اللي ريش برانا كم مرحلة كاللي ربي يعني راقي دواتر بابري يك دقه مش درقاي كترا يا باشا لا درقاي داخره في سبكري لي كراجك اي تخوا وكي داخره جمع دو داخره بالحال بن بقسيك ما بكلي لي كراجك كينو اي خد انا اخره وداخره في سبكري لي كراجك اما شوی سم بکلیلی بیسمنت ها باش من کرده و زور باشه کلیلی چاک مانال گرتوه ایره کیوی ای هاور آه کورم هموی هموی شورگان تیکلون بسره که بابروم کواتا لیره نی لیره هیشتی کتیانه بو که بکلک بی بابرین سره و جاره کتر زور باشه جمعه ده دوی توزه سورانه و امشتم بینی سیرکم و از امتوان و مشت دیر جکت یا بکار بینین بو یو توزم لپران بو اوی تو زکات من ببگره تو باش جار تاریگ نی اها لوانه اتاو امه دی بو دی اه تاو تاو اخوات دنگی ناخوش بو ای زور باشه و جوری کرسی که یا او جوری کرسیه که باسی کرد که بینی من ات خواب زنم بما نکری تو به ایچی هم نکری تو با سبا هم اوکین با خاطری خواب چی بو الله ای دلم خوش بود من چاپتره منی سرد نکرد منی زور نترسان هر ناوکم که بخوا اما چی بو باشم جور رو نکه شریطه که تجیلیش من دوزی و باشه دی
بوتي توين دين كين بلي توين بكين انا بناوي بزاي توين شي تسجيل كين يا انا والله Dolores's symptoms are aggravating. Doctors tell me it's become very hard to pinpoint the exact disorder. They tell me she's got symptoms of schizophrenia, bipolar disorder, psychosis, dementia, and more. I don't know what to do anymore. It feels like the treatments are only making things worse. Today she told me she often hears her own voice whispering a sequence of five numbers through the baby monitor. She said it's the key to her inner house. What does that even mean? What am I supposed to do? أي هاوار جماعة دقر ببي قصة كان يوم كابرا أبي كان ناوي نسرابو جورج يعني أم كسا كواتا دولارس ناوي أو جنيه أو جنوب يهون بيه كوات شوكا ببي قصة كان أو بيه نقبل إلا خوه أو بيه لهم بس يوا كهك أم جنا أو تشارة سرمشتاني كبو يعني هنا و أهتا بي خراب تربي لنا زانم تشيب كام أو عليك هن إجار جوي لصوتي خوي أبيتو يعني لو أنا بخصة كاني بجنكي جون اللي وكو لوسي تقريبا تيكت شوو لروي درونيه امي شولي شاره سر كردني يا وكتي شاره سرك الله خراب تري كردو يا باشا توز زانياري من دسكوت توز زانياري ما كو كردو مش ايوني كيترا واش تاكن على الله وا درك بك شتي غون بوا يعني شتي كي نقصانه تاكن ابو سم تختي تاكن عليك كيترا ما دوزيو إذا والله ما دام أتا كان أعلم عن هل قلت وخزني كرت يعني اللي قلت كواتا بيلي رديني أتا لم جوية مو أعوانك خرشي كرشكا إيه نعلا كان يجدي الرمان سنبو ما أعوان شكاوا ديخو هيجني أعوانك شكا بلام هیچ دکمه ای که لسر درست نمی بله چی بکنم چی مکنم یه باشم درگاه کرم درگاه پیشت داخره بوتا خاطری خواه و چیه و ری خواله و چیه او تا باشم لوسی نیه شرخه کشم دانه گیرسه هیچ نبینم او چیه او چی بو گرامو شوینی خوم او جنما بینی نزنم یا کم زارم سعی لوسیه بس بد تیکه دیگه کی به لوسی نیه کوانت اوش نه دلارس اوش نه تا بس بس به دوام خوبی نبکنین اگر ناوکی با خالد نلم دلارس تا به دوام خوبی نبکنین آقا تالیه جماعت چون که پیشتر لوسی مینی و اما توزه اک باشتر منی حالت وزعم باشتر خری که لگل وزعه کر رایم بس امشتر دریجالی ری خواله سری که جوری خزن کردن اشتکان چی لیه تو بو بچی باشه بس نو به پیدا گیدر که جا خواهر خواست و دایین چی در کرده لشونی خوام برزه بوم و بیلی دانه باش لوانه او پیاوه جورج بیوی که داره که پیاوه که جورج وش نکش
دولارز. ای باشه مجموعه اولیه بس بخاطری خو قوی زیار نی هر اولیه چی بکم با دوری ها بسوره ما ازم لو پشتوی چی دینیه هاو تا اوه تا اوه دولار سا بس دیار نما دولار سویا جورج بو اوه تا اوه جی کی دره ها قشیشی پیو نما وا دیار نما او شرکی که حلو اسرا بلی خوی ایدام کرده بی لوانی خوی ایدام کرده بی جماعت والله یسی که زور نخوشم هی نو ایکم ما چیه وی زور ناشرین از ناگم زور سری کم یعنی شچوره که خوی تاریکه انجام اوینانه لیره دن را و سمعه که براب کنه تا سمعه لگوینه به هز بو ناکن که منستی پیه کم خاطری خواه و چی بو؟ هر دنگ بو خواهی چی شپشان نه ای باش ریگه اکره و ام اوه نشکا ده تخواه ورع اشکانی و اوه نی بو صوتی برز بو دنگی هن اسید هوتا هو الرسمة بخوزة برسمة شكون رقبوها هوتا هو دمو شايبتي باش دمو شايبي زارو ترسناكني هدي بابرين والله هنا برو مشورو بولاي كنا لا تشونا غير مشونا شورو هيك يوم جديد ها مرة دارو هدي درجاش داخل ايه دومي بدو امانه بيز احمد ما همون ريغا كان مو بقى وينا ابو دني سياره كي جماعه كواتم من بيبرون بو جراج كان هرب دني سياره يا دياره بخوا خوش سياره خو في ظلت شبكه شي بقى ها بوسا جراج كان لكو ابو تاو تاو بيرم كوتو بس گرچه که لخوار و براکین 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 اعلی ربو ایران ابو تو آو خویت سر که وین ولی سریش نکه سیو درگاه چون بزن جیر داخره ها پیشتر خوب من کرد مانویسا بزن جیر داخره ها خه اینجا سرکاو یاری روزه دنی بلی حوتم بیره که تو با میا من لکیوه یه تدارو اما بو خاطری خواه چاکو چا
زۆر باشە. باشە، ئەمە دیارە بۆ شتێ بەکارە. بۆسە جەمعەت یەک شتم بینی لەسەرەوە، پێم وابێ ئاوێنەیەک بوو. ئەو ئاوێنانی ترەمووی شکاوە لەوانەیە ئەم ئاوێنەش وا پێویستکە بیشکی. ئەوەچی بقاچم بینی لەویا هەسم کە شتێکم بینی بەخوازانیم بە قورئان بۆ خاتری خوا کەراشترینە کورە لاچۆ لاچۆ سەعبەتم کرد. وەڵڵاهی من شتێکم لەوێ بینی یەکسەر هەستم پێ کرد. تخوازام ئەوەی کەم بینی لە یەکەم چکەم ئاوێنانەمی شکاوە دیارە. ئەوە چییە؟ ترسامم زەی چاک بۆ تۆ ئاوێنەکە. تخوازام خۆیەتی؟ ئەرە وەڵاوا بوو، ئەرە وەڵاوا بوو. سەمە چی بکەم؟ با چەرخەکە دەربێنمەوە. چکە چاوەڕێ منە بووم بیشکێنێ، وتم ئێستا ئەویش ناشکەی تر دەنگیشکانی ئاوێنەکەش منی ترسان. چاوەڕی شتێنەبی زۆر زۆر ناخۆشە. یعنی ئەمود لەوانێ وابێ، بەڵام دڵنیانە بووم. ئەوە چیە؟ بە دەوری خۆم ئاسوڕێمەوە. کرۆ من چیەکەم بۆ سبزانم ناوە؟ ئەمە چییە؟ لێبێ شێوازێکە بێ بۆی کە ئەمە هین بکەی، ئەم ساعتە ڕێک بخەی. خۆبزانین جامە لەو ڕێک خستنە چۆن بدۆزمەوەی هاوار. ڕێکخستنی ئەو ساعتان لە کوێ بدۆزم؟ زانم لەناو گیرفانی ئەم چاکە توشتانەیە نییە. لەناو سەمبەتەیە. ئەوە چی ئەمەش؟ بۆ خاتری خوا ئەمانە پەزڵن. ئەبێ دابریشم ماڵەکە بدۆزم و تا لێ تێگەم. لای لە ماڵەکە شت بدۆزم و تا لەمانە تێگەم. خاتری خوا دەنگی منە زۆر ترسناکە لە یاری ترسناک. ئێمە دەرگایەکی تازەمان کردەوە. براوە چی بکەوتمە خوارەوە؟ و عاسی بووم. ئەو بۆم لێت وەڵێ عاسی بووم. کورە بۆی لێ ئەو؟ کورە لەویا گیری خواردو بۆ خاتری خوا ناڕوە. وەڵڵاهی نەئەڕۆشت. خۆشویستان سەیری کردم ئاوێنەیەم شکاند. دوای پێویستم بە هامەرەکە بوو نەمدۆزیەوە. ئێستا جارێکی تر با بڕینەوە و ئاوێنانی تریش بشکێنین، چونکە سەیری کە جاری پێشوو کە هاتمە ئێرە ئەو سەعاتانە چۆن ئەڵێ پەزڵێکی تیا بوو منە ببیدۆزمەوە، بزانمەوە لە کوێ و سەعاتانە چۆن ڕێکخەم. لە خۆمەوە ئێستا ئەوە نازانم. لەبەرمە لێرە ئاوێنەیەکم بینی با بڕۆم ئەمەش بشکێنم. تخوا بزانم هیچ لە مەسەلەکە گۆڕێ. ئەوە تا و هەروەها ئاوێنێکی تریشم بینی پێشەوەی بڕۆمە ژوورەوە بۆ ئەوە کە ناشزانم چی تایە. ئاوێنێکی تریشم بینی با ئەوەش بشکێنم لەو ژوورەی کە ئەو هینە بینی، ئەو ژنە ناشرینە بینی. مادەم دوو جۆر پەزڵی تایەکی گیان ئەڵی دەوریەیەکی کشان سەعاتە کەواتە دوو ئاوێنەشمان هەیە نەمان شکانوە، من والی تێگەم لەوانەیە ئەر ئاوێنێ و پەزڵێکە بۆ بکاتەوە.
اما اوش اويني ترما ولا سروازم اويني كتري لي ابو اقل خلط نبم تخابزم اويني ماو اوش اويني كترا تو اويني نما يا هرما وجاري بهمو اويني كان بشكرم دو تو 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 نو والله والله مزي تو مزي تشكو تشكم بينا ما هو يسمى لهم يسمى لهم خوش به تو همش بشکنم بزنم مشکی من نشکی دقیقی چکا؟ چک چک دانانین خو اوکی مشکیلیه که واده بس سرطه لم رگه و بریم زنین ایره چیلیه اسمي سوى بشك اسا ترسم مو خاطري خواه يتا بيشو يتا بيشو يتا بيشو چيب كم كورده چيب كم مو خاطري خواه یک دقیقه یک فکرم بو هات اگر لو رگی برم یک فکرم بو هات بزام سر اگری لو یک فکرم بو هات از این چی کم کو تا اها ارم بچوک شکل وانی بتوانم او بشکینم دل نیانی بس تحقیق کم و سیر کن سیر کن راک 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 دانا تو راک چکاواتو زی او کنانی تیه ایلم لوانی بمچوک چو بشکیه بخواهه تو خواهی بیشکنه زود زود حالی و سیر مکا خوم شتکه اشکیرم چاوری و نبو منو زو بشکه زیرم بخوم کرده یعنی بچه کچکی خوم شتکم شکم خومم خوم خومم ترسان ايه سا چيب كم باشا من بولم اوين او هاتم شوين تاريكة چي هاور الله چرخ بوسا بوسا موم چرخ كرشتي زور بس اوم تم چاك شر دانان ايه اترسم اويني تر هبه وكو جاري دواتر جاري دهاتو هينم لبه ليمون به يك دقة بامنا بتشكشة داني معزيكا داشي ناني ايه جاب زينا بتشرخة القرم تشرخ زور ضرورة جماعة سير كان ها ليرة ام تبيني كالاسر كرسيكا دوزي مانوا بس كما ما يعني شلون لهيب شوازه به بازلكا ليريا بس يوكا كشتك ما جيتي هيا من سبب شيء يعني توزي غمانم لمرقه كرتون كيس او شارو شارو بونون يعني سيبر لسريك يكلا او شتانا او نسرا بكوات من السبب دوي مانجو فيجن بمعنى بيني نيت يعني توشد ببيني ایت بزنم هیچ پیش تگه پیمانی با ویژن و هب ببینین لگال سیبر و مانگ تو خب زنم شتی و هیل ناو نوی چیه ام پیکرانا ای باشه اما سیبر باشه اما سیبر من دوزیو اما هیچ نیه اماش پیمانی با ایشکی امونیه پیمانی با سشتونیه او چیه دوای اوه چی من هیا؟ اما جلی هیچ پشان نایا؟ اما بینین پشان هیا باشه اما چاوا؟ اوش مانگا گوات اوه چی بو؟ او اور خیره چی بو اوریه او؟
والله براسي ترسم سيري كجمع ديزاين شي كم لنا او تي بيني انا بي هرشي قاتبه بس لايتي وانا داير سينم تو بس كواتا يقدو لي ربا كراو بي ام كوشين مو نا ورا سبب كوشين مو او سري وسرنا كوشين مو تاو زانم لي بغلطنا به بجوي تي بيني كا كيم زاي وادرتشي تشكا هلا سر امنو سراوا او كورا ادي اما بيدو ام دودانه دا بيرسي اما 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 خطاي خوم خطاي خوم خطاي خوم يلا اي خاطري خواوات شيبو او دغبوات تو ما دام عمليها ما دام ودنگلي تركرا او شتي بشانا ايشا كمان راستا تو تا كرسي كو تخوارو كرسي كا ديارنما او چی خوکوت مخوارو الله ایسی رم کرد باش باش سر خدا بکجر مو خو لیره پیوسم پینی تخوا اما شوینه ايه هاتي نجورو اول شي ساعات سيو تو زي بلاش شلا يا ابو هم ساعات كان وايا تخا تبع دابا من ساعات انا لا يخون بنو سمنو كنت واي جرينغ بي بو بازلي او جورا بايك دقه بلا لتيبيني موبايلك ما بينو سم اما نسرا والسيو نيو توزي او لاتر سيو نيو توزي او لاتر ايه لا هو كده عايقرين بيه شو كمان دوم ينجاره وساعات أبينا من جاي كده لبازل كانش ساعات بو يتر بو خوي جمانة كم هي إيه ركوي هاور تاواتي نو جراجة كا بو دايناني كيف نضيع ناس هيك ليرو بس هسه كم لاستيا كارا كمان راست كردو يعني اشتكي راست مال كردوها هو دا غير سينا مو ميتان يرا مو ميك شتيك ايه مو ميكا هيجر سينو دايني ايه تزيارو ناق بكاكا او كاتيك ها مرة كما ديانا الله اوانيه يك دقيق دقبا اوانيه شبش كيرين ها مرة كما نبي اللي ربي شكا جاري بيشو كلمون بو وتي اللي ربو من دانا بيلي جوري زخيرة كردن جوري دانا نشتكان داي آتا با اوبش گیرم تو والله او چرخه کش من تیاره ما کورا را کفر یا کبرو جنی که رولا گیه هاوار وقتی یوانی پیشتر شتی تر هبو پیشتر شتی تر هبو پیشتر اینی تر هبو ناوی چیه اوینی تر هبو شکند من کرو بخاطری خواه بزنجیر داخره و بو خواه شونگش تاریک ویسه بوم لکی و بروم کرو چی بکم ایده چی بکم چرخیشم پینا ما با قرآن او جاوینه ایش تره ايه بقول بقى بار راكين شرخ ما بيني بالي رو راكين خزي شيكا هتانا هاتو بمان
بزانين تو خوا اوزا هیچ کلیلی کی بونه به هیچ کلیلی کی بونه به درگاه دی لایم بگرین و شنکی خوان هیچ کام لکلیلی کانی بونه بو ای باشه ما من کردو من کردو بزور تحریکه والا من وزعنیه من نمو من پیه لچرخم پیه ای زور چاکا کار با هاتو چرخ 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 دی دی دری بنا دایی گرسه نا اه اه زور باشه جا بس نبو چرخم دوزیو با سره نام جوری هم زیم او کلیلی و جوری تیتیانه بو یه کاره باکه نه هیچی لیه نیه استمن و باشه رگه یک بدو ازمو تا وکو برومو سره و برومو یکی کتر لعوه نکن بس با سم عوه نمن نشکن باشه و چیه که ایشکیه نمو دنگه درکه؟ زور باشه زور باشه دی برو او چرخی کتریشه زور زور چاکه؟ خری بود چرخم لیه ببرش کن یاری که خوی چرخ مانه یاد خوی زنه چرخ گرنگه باش بودن خرابو چی بکم؟ نارو علی رو نارو چیه وی تاو تام نمیشه رو برو بزور زور تاریکه چرخ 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 اه زور باشه تو برای چی رو که ام جنه چی بیه جماعت اخوا خوش چونه سره و زور زور باشه ای باید موی برو مسره و او ام بدلا تو او مو من بوده اگیر سینا با من چرخه کارم تاو نبن امش لو او تا خریب ولم لو جیازه چه کپیه ما بخوا من یه زو فکرم بایه بینی خواه من بیه چقو باش چقو یک مدو زیو هم درگایشم برچاو کود و بخوام خست خوارو بلی کاری که راسم کرد بیا خواب زم ایشی که راسم نکرد چرخه یک در بینا زور چاکه او چاقوی که دوزی منو باش کم توانم لیرو برو مستر و راکم و سر و زور بیری سر و کم چکه شوری تیرا مکره وشی و سیبری جنکه یا دلام دیاریش نیا ولا دیار نما بخوا سیبری جنکه بود دل نیا بون بلی رو برو مستر و دی خواه بخفل نگیره به رزگارم بو رزگارم بو چی بو هات هات بخوا هات والله هات
بکات. والله جمع زوزو ترسلاك ازايشي. جمع زور زور ترسنا كباب زنجيري ليرا كوتاي في بين هيوادار متاو كيسا بدل تامبو بي باي صراحة تشيل بينك يا بكين على الزيارة حتى ترسنا كهيوادار متاو كيسا ياري فيزيش تام بدل بو بي اگر بدل تامبو تانوي زنجيري كاني بردوان بي لايكي فيديو كبكن اگر تازن بو كنالي كور جيمرز لخوارو سبسكرايبي كنالي كور جيمرز كن و كميشا بهمان شيوتان لكم من راي خوتان بنوسن تاو كو زنجيري داتو لم يارير لخوش يابن خواتان لقل انترنت لأيما و سعي لأيما استا فاسلينك اوفرشي نوازا بو حالات يعني خوشويستو بتايبت قطابيان پیش کردخل دتوانی انترنت بکار بیاری لکاشمیر 8 بیانی تاکو کاشمیر 2 دوانی و رو ببه برانبر ام اوفره همو بجداربوانی فاسلینگ لسر تاثری کردوستان دگریتا و تنانت اوانی که هیچ پاکیجی کاراشن نیم فاسلینگ تو خیراترینی